لای خورماتو دوپات کرده و سبارت به داوکاری گرانوی قزاک با سر پارزگی کرکوکو دابراندنی لی پارزگی صلاح الدین. حولاتیانی پارزگی کرکوک با پیستی دزانن بزوترین کات او بریاره جب جب کرد. با پی با هوی سیاست چو تو سرکوت کرکانی رژیمی باعتا و با مبسی گورینی باری دیموگرافی نوچا کردستانی کن حکومتی باعتی لنوچو او قزایی لکرکوک دابراندو با پارزگی صلاح الدین وی لکند. با آمادبونی همو اندامانی انجمنی قضای دوست خورماتو و با کوی دنگ دوباره کما دعوا کراوا دابرانی قضای دوست خورماتو لسر پارزگای صلاح الدین داب بریت و بخریت و سر شاری کرکوک تینو توشکانی شاری کرکوک پیشوازی لدعواکی اداره و انجمن و حولاتیانی قضای خورماتو دکن سبارت بگرانوی قضاکان با سر پارزگای کرکوکو با پیویسی دزانن او دعوایه جب جب کرد با پیی لرابردو دا و لسال 1976 دا خورماتو سر با کرکوک بو با بریال چی مزلیسی قیاده سوری سردمی بحثی لنوچو خراوت سر پارزگای صلاح الدین ایمه دعواکاری لسر حکمتی مرکزی بغا قضای دوز بگرد و سر شاری کرکوکو نوچه دا براوکانی شاری کرکوکو ایمه دعواکاری لحکمتی مرکزی بگرد و سر شاری کرکوک ایمه پی خوشحال دوز بیتو لای خومان دعواکاری لحکمتی هریم و حکمتی بغا لنور مالکی دوز خورماتو بگرد و با باوشی کرکوک و شاری دایکان کاتی خوی کاتی صدامی دکتاتور ازانین دوز عایدی کرکوک بو کریا عایدی تکرید اصح همو روش سیره که این خلقی دوز فقیرانه توش تقینه بون اختیالات بونه روش و هیه مو تقینه و ده تقینه و سیاره عبوه خلق دزین خلق کشتن زور لدوز زور زور دوامن لحکمتی هریمه بس زودترین کهت بگرن تو سر کرکوک پارێزگای کش دەڵێت لە ڕووی مێژووی سیاسی و ئەمنی و ئیداریەوە ئەو داوای ئەنجومەن و ئیدارەی قەزای خورماتو ڕەوایە و پێویستە جێبەجێ بکرێت دەژڵێت خراب مامەڵەکردن و پشتگوێخستنی قەزای خورماتو لەلایەن ئیدارە و ئەنجومەنی پارێزگای صلاح الدینەوە وای کرد سەرجەم پێکهاتەکانی ئەو قەزایە کۆدەنگ بن لەسەر ئەوەی کە دەبێت قەزاکە بخرێتەوە سەر کەرکووک و هەڵەکان ڕاست بکرێنەوە داواکاری کردنی گەڕانەوەی قەزای خورماتو بۆ سەر کەرکووک لەڕووی مێژووی و ڕەوایە لەبەرەوەی لە بنەڕەتدا قەزای خورماتو سەر بە پارێزگای کەرکووک بووەوە بە بڕیارێکی شۆڤیانیانەوە بە بڕیارێک کە مەبەستی سیاسی بە مەبەستی گۆڕینی دیموگرافیای کەرکووکی لە پشتەوە دابڕێنراوە لە کەرکووک خراوەتە سەر پارێزگای صلاح الدین و لەڕووی کارگێڕیشەوە ڕەوایە لەبەرەوەی چوارچێوەیەکی یاسایی هەیە کە مادەی 160 کە باس لەو گەڕانەوەی ئەو ناوچانە ئەکا کە لە کەرکووک دابڕێنراون بگەڕێنەوە سەر کەرکووک لەڕووی سیاسیشەوە ڕەوایە لەبەر ئەوەی کۆکی و دەنگی یعنی هاودەنگی پێکهاتەکانی ئەو قەزای هەرچی پێکهاتەکە لەسەر گەڕانەوەیان بۆ کەرکووک و داواکاریان بۆی کە بگەڕێنەوە سەر پارێزگای کەرکووک ڕەوایەکی زیاتر ئەدا بە ئەو داواکاریە مێژوویە و ئەو داواکاریە قانونیە و ئەو داواکاریە ئیداری کە داوای ئەکەن لە ڕووی قانونیشەوە خواست و داواکەی ئیدارە و ئەنجومەن و هاوڵاتیانی قەزای خورماتو ڕەوایە بەو پێی دەچێتە چوارچێوەی جێبەجێکردنی بڕگەکانی مادەی 130 پرۆژەکەی سەرۆک تالەبانیەوە کە لە ماوەی ڕابردوودا بە مەبەستی ئاسایکردنەوەی سنورە ئیدارەکان پێشکەشی ئەنجومەنی نوێنەرانی عێراقی کردبوو هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک وەزارەتی شەهیدانی هەرێمی کوردستان بڕیاری دا مانگانە بڕی 400 هەزار دینار موچە بۆ 283